کاکە ئەمن حاجی ئیسماعیلم، لە گوندی قولەی کانی مەران دادەنیشین، خەریکی ئاژەڵدارینە لە گوندەکەمان. گامێشمان هەیە و مانگامان هەیە و بخۆم خەڵکی قولەیمە، بەس ئەو گامێشە زۆربەی زۆرانی کانی مارانن، داهێنن بۆ ئێرە بۆ سەر ئاوەکە. ئاوەکەش پەیوەندی بە کانی مارانەوە هەیە. ئێمەش گامێشە لێرە بەخێو دەکەین و ساڵانە ژیان و بەرهەم و شتەکانمان لەسەر ئەو گامێشانەیە. هۆکارەکەی ئەوەیە ئاوەکەی هەیە، دەشت و دەرەکەشی شوێنەکەشی گونجاوە، دەشتەکەی دەشتایە بە زۆری هاوینان، بەهاران دەستە بن ئەو بنارەی، هاوینانش لەو دەشتای دەیلەوەڕێن و. سعات تقریبا 6 بەیانی دەریان دەکەن بۆ دەرێ، لە دەرێ تقریبا هەتا سعات 9 خۆرا دەگرن. دەنا خۆرا ناگری گامێش، پێ خۆشە لە ناو ئاوێدا بێ، زیاتر نا ئاوی پێ خۆشترە. ئەوەندەی ئینتیانی بە ئاوەکەی دەدا وەزخڵم زەحمەت، ئەوەندەی ئینتیانی بە خواردنەکەی دا زۆر عازی لە ناو ئاوە خۆرا ناگر بیتە سعات 9 ئاوانە یەکسەر هجوم دێنێ بۆ ناو ئاوێ، دێتە ناو ئاوەکەی هەتا سعات 4 ئێوارە. سعات 4 ئێوارە بە خۆی ڕێزکەی دەبەسی، دێتە دەرێ تا تقریبا سعات 6 و ئاوانەی 6:30، 6 ئاوا دەلەوەڕێ لە دەشتەکەی، دوای دەستەوە ماڵی. بەڵێ، زۆری عەز لەناو ئاویە چێش قوڵە دەستەوێن دەرێ بە چوکی بۆ خۆی بەسەر ئاوێ دەکەوێ وەک چوپیە. وەڵا بەخێوکردنەکەی گامێش ئەرکەکەی قورسە ڕاستی، بەڵام چ بکەین؟ تازە بێ دەگەڵ هەڵ بەخێویان کرد، دەگەڵیان تێکەڵ بووینە، دەگەڵ خوێنمان تێکەڵ بوو، تازە بێ بەخێویان کەین و دەنا وەڵا ئەرکەکەی زۆر قورسە. ئێستا دەو بینەدا کەپەک چاک هەرزان بوو بۆ تقریبا 310، 320، ئێستا بوو تۆ 450. ئەوانە ئاردیان بۆ دەکڕین، کەپەچیان بۆ دەکڕین، ئارد کەیان بۆ خڕ دەکەینەوە، هاوینیان بۆیان دەکڕین، بۆیان دادەکەین. تقریبا دەبێ ئەگەر 6 7 گامێش دەبێ 20 دەستگا، 30 دەستگا کای داکەین. وەک مانگای نییە، زیاتر دەخوا لە مانگای، بەس ئەوەندەی قەناعەت کە ئەوەندەی مانگا شیر تێدا نییە، مانگا زیاتر شیر تێدایە، بەس بەرە بەموکەی ئەوەکەی جوانترە، ماستەکەی جوانترە، بە قیمەترە. مەسەلەکە ئەوەیە خەڵکەکە زۆری ڕادەگری. بەخوای دەشخوا، ئەرە وەڵای تقریبا ناوانە نیو فەردەکای بخوا، بەس مانگا ئەوەندەی زەحمەتە ئەوەندەی بخوا. بەخوای لەوەتی ئەمن تقریبا ئەو دەبمە 50 ساڵ وە بیرم دێ هەر گامێشی هەبوو، ناوانێت نزیکی ناوانێت 100 ساڵیش بێ ئەو گامێشیان هەبێ، زیاتریش دەبێ. ئارە وەڵای ئەمن زۆر یعنی گسکە بوومە لە کایماران زیاتری هەبوو گامیش، ئەوە ئێستا کەم بووتەوە، زۆر کەم بووتەوە. ماڵی سێ چاقلی هەیە، دوو هەیە، سێ هەیە، دەنا ساڵان زۆرتر بوو ڕاستی گامیش. ئارە وەڵای بەس ئێستا کەم بووتەوە بەهۆی ئەوەی خواردنەکەی گران بۆ ڕاستی، ئاردەهە گرانە، کەپەکە گرانە، کایەکەی ئەو ساڵ باش بوو ئەو ساڵ، بەڵام ساڵانی کە بەخوا گران بوو. جیازەکەی ئەوەیە مانگا دەستە دەتوانێت بستە شاخی، لە شاخی بەکەیف خۆی دەگەڕێ، ئاوەکەی دەتوانانی کەمتر بەکاربێنی، دەیخواتەوە بەخۆ ناستەنای. بەس گامێش دەبێ بستە ناو ئاوەکەی، ئاوەکەی زۆرتر دەخواتەوە. ئەو جارێ پێستەکەی ئەستورترە لە مانگای، دایم پێویستی بە ئاوێ، شیرەکەی زۆر خەسترە لە مانگایە، زیاتر دەفرۆشێ، چاتر ڕزقەکەی پارەی دەکا. مەسەلەکە ئەوەیە زیاتر خەڵکەکە. وەڵا جاگە دەک بخۆت دەزانانی، دەتوانی قەیماغی لێ دروستکەی، دەتوانی پەنیری لێ دروستکەی، دەتوانی بە زۆری وڵای ماستی لێ دروست دەکەین. خەڵکی کاینوارانش، خەڵکی قلێش بە زۆری ماستی لێ دروست دەکا، کەمتر قەیماغی دروست دەکا ڕاستی. بە زۆری عارەبەکان دروست دەکەن قەیماغی، ئێمە کەم قەیماغی دروست دەکەین، پەنیر شتیای کەم لێ دروست دەکەین، ئەگەر بۆ خواردنی خۆمان، دەنا لێ دروست ناکەین. لاوە گامێشەکان هاتوون ناو ئاوێ مانگایەکەش تەبیعاتی وانیان گرتووە. ناڵێ گای لەکن گای بەستێ یان ڕەنجی دەگریان خە بەس ئەو ڕەنج ئەوی گامێشەکان خۆی گامێشەکان گرتووە ئێستا مانگایەکەش چوون ناو ئاوێ. ئارەوە لە لەوانیش ئەویش فێر بوون دەستە ناو ئاوێ. بەس ئەوڕۆ فێنکترە لە ڕۆژان ئەوان زیاتر چووبان ناو ئاوێ. ئاوا لە بن ئەو کانیانە هەڵدەقوڵێ لە ناو ئەوە کەش هەڵدەقوڵێ بیرەکانی. جا بەهاران ئەوەی دەزێتەوە گە وەختی بەهاران بارانی زۆر دەبێ بۆنەکی زۆر ناخۆش و پیسی لێ دەدەرێ بەس حکوومەتەکەمان بەتەما بۆمان خیان کاتەوە ئەو جۆگا ئەو ئەوی بەس نازانم بەڵا ئیتیان پێ نادا یەک گوێی ناداتێ دەنا ئەو ئاوە بەڕاستی حەقی قابلی سەدەی هەیە سەدەشی جوان لێ بکرێ زۆر زیەکی سیاعی دەبێ زۆر خۆش دەبێ ئاوەکی سروشتی ئەرەڵا بەس خەڵکە لەو ئاوای نایخواتەوە بیرمان هەیە بۆ خۆمان بیری کەمان هەیە لە ناو ماڵان خەڵکەش لێ خەتاس شوێ تیاویشتوە ڕای کێشا بۆ ناو ماڵی زیاتر بۆ گرەوە ڕۆژە و بۆ هەنار و بۆ کشت و کاڵ شتیوا لە کایماران بەکاردێ بۆ گامێشان وڵی بەس ئەوە دێنە ناوی و دەی دەخۆنەوە دێنە ناوی ئەویش تقریبا دو سێ دو ساعت سێ ساعتان ئەوە دێنە ناوی ساعت نۆ نیو دە ئەوە دێن بۆ ساعت چواری ئێوارە بۆ سێ و نیو دەڕۆن دێنە دەرەوە خەڵکی سلێمانی دێ هەولێر و ئەوا دێن دەکڕن بۆ شارەکان دەبەنەوە ماستەکەیان خۆشە دەیدەین ئەو مەعمیلانەی کاین مارانی. ناوم هۆگر کاوەیە، خاوەنی ماسفرۆش و فرۆشگای ئاکارم لە کانی بارانێک کە دەکەوێتە سەر جادەی ڕانیە سلێمانی. نزیکەی 20 ساڵ دەبێ دوکانی ماسفرۆشیمان هەیە. ئەکسەرێتی ماستفرۆشەکەشمان لە گوندی کانیماران ماستی گامێشە. گوندی کانیماران بە ماستی گامێش بەناوبانگە لەبەرئەوەی خاوەنی بەنداوێکی گەورەیە. زۆرینەی ئەوەکە ماڵاتەکەشی ماستی گامێشە لەبەوەی شوێنەکەی گونجاوە بۆ بەخێوکردنی ماست گامێش هەم کەشوهەوایەکە و هەمیش هەبوونی ئەو سەدەی ئاوە لە قولەی کانیماران. هەر دوکانێک چەند ماڵێکی هەیە کە ماستەکەی لێ وەردەگرێ، ئێمەش یەکێک لەو ماڵانەی کە زۆر لە مێژە تەقریبەی زیاتر لە شەش حەوت ساڵە ماستی گامێشی لێ وەردەگرین ماڵە کاک حاجیە لە قولەی کانی ماران. لە بۆی ماستەکەیان بەڕاستی ماستەکەیان ماشەڵا ماستێکی زۆر زۆر باشە قیاسی کوڵاندنەکەیان زۆر باشە قیاسی هەوێنەکەی بەڵێ ساف گامێشە و هیچ شتێکی لەگەڵ تێکەڵ ناکرێت. ئەو بەرهەمانەی کە لە ماستی گامێشیش دروست دەکرێ قەیماغە و زائیدەن پەنیرە. لەگەڵ ماستەکەی. ماستی گامێش لە کانی مارایە لە هەموو ماستەکان زیاتر سەرف دەبێت بە بەراورد بە ماستەکانی کە لە شوێنی زور دوور و تایبەتیشەوە بۆ ماست گامێشەکەی دێن بۆ کانی مارانێ لە هەموو شوێنەکانەوە بۆی دێن بە تایبەت بۆی دێن و هەشە داوا دەکات دەیە بۆیان بنێرین بە تەکسی یا بە delivery بۆیان دەنێرین بە حوکمی ئەوەی دوکانەکە کەوتۆتە سەر جادەی گشتی بەینی ڕانیە بۆ سلێمانی خەڵکێکی زۆر بێرەکانەدا دێ هەر کەسێکیش لێرەوە بێت ئەگە بۆ هەدیەی بێ یان بۆ ماڵە خۆی بێ بەخسوسی دێت بۆ ماست گامێشی. ماست گامێش لێ با لە بۆی ماست گامێش لەوانەیە ماست مەڕ یان مانگا لە زۆربەی شوێنەکان دەست کەوێ بەڵام ماستی گامێشە و ماست گامێشی کانیماران تایبەتە و بەخسوسی بۆی دێن.